بینەرانی مەودا میدیا سڵاوتان لێ بێ لە بەرنامەی ئەمجاری پزیشکی مەودا باز لە جیاوازی نێوان بێتاقەتی و خەمۆکی دەکەین بزانین لە چ کاتێکدا بێتاقەتی دەبێتە هۆی توشبوون بە خەمۆکی بۆ ئەمە بەستەش ئەمڕۆ میوانداری زۆر بەڕێز فرمێسک جافمان کردووە چارەسەرکەری دەرونی بینەرمان بن فرمێسی خان سڵاو لێبێ سوپاس بۆ دەرفەتەی بێمەت بەخشی وتمان باسی ئەوە ئەکەین جیاوازی چێ لە نێوان خەمۆکی و بێتاقەتی ئەگەر بەڕێزت بە کورتی پێناسەیەکی خەمۆکی و بێتاقەتی بکەیت عادەتەن لەناو خەڵکا زۆرجار کە بێتاقەتی یاخود خەمباریان هەبێ زۆرجار موشەیە بەکار ئەهێنن ئەڵان هەستەکەم توشی نەخۆشی دەرونی بوومیان هەستەکەم خەمۆکم ئەمە لە زمانێکی ئامە زۆربەی وڵاتەکان بەکاری ئەهێنن بەڵام وەکو بەوردی بتوانین جای بکەینەوە لە چ کاتێک ئەتوانین بڵێن ئەمە نەخۆشی دەرونی و خەمۆکیە ئەم بێتاقەتیە زۆرە و لە چ کاتێکە هەر غەمبارییە عادەتەن کە ئەبێ بە نەخۆشی دەرونی کۆمەڵێک نیشانەی هەیە بە تایبەتی لە خەمۆکیە ئەبێ دوو هەفتە بە بەردەوامی نائارامی و بێتاقەتیەکی زۆر لە کەسەکەی ڕووبات و تەرکیزی تێکەچێ لە قەراردا نامشکیلەی بۆ دروست ئەبێ و زۆربەیان هیواخوازی مردن ئەبن هەنێکیان تەنانەت پلانی خۆکوژیش دانێن ئەنیاتوانین بڵێن لە خەمۆکیە زۆرجار ئەمە ڕوو ئایاکە کەسەکە پلان یاخود فکرەی خۆکوژی هەبێ ئەمە جگە لەو بێتاقەتیە زۆر زۆری کە ئەیبێت ووە چێژ لەو شتانەی پێشووتر وەرناگرێ کە خۆش بووە بەلایە بۆن منە حەزی لە وەرزش بووە حەزی لە وێنە کێشام بووە یان چۆ بۆ دەوامیان گرنگیدان بە کارە تایبەتەکانی خۆی بە تەواوەتی پەککەوتنێکی تیا دروست ئەبێ و مودەیەکی زۆر بەردەوام ئەبێ لە کەسەکە فەرقەکەی لەگەڵ بێتاقەتیە چۆنە یان غەمباری عادەتەن غەمباری وەکو هەموو کاردانەوەکانی تر بۆ ڕووداوێکی ناخۆشە بۆ نمونە هەواڵێکی ناخۆشت پێگە پلانێک داناو پلانەکە بەو جۆرە ناچێ بەڕێوەیان لە دەستدانی کەسێکی ئازیز ئەگەر بە مردن بێیان ئەگەر بە جیابوونەوە بێت وە لە هەنێک کاتە هەواڵی بیستنی نەخۆشیەکی درێژخایەن کە هەسکەی چارەسەریەکەی قورسەوە کەسەکە وە لە ئێستەشا زۆر جار بۆ هەنێک لە دایک و باوکەکان کاتێک مناڵیان لە دایک ئەبیان لە تەمەنی سێ بۆ چوار ساڵی ئەبیستن یان هەست بەوە ئەکەن کە مناڵەکان تەشخیسی نەخۆشیەک هەڵ ئەگرێ بۆ ئەمانیش بە هەمان شێوە ئەبێتەوە با غەمباریەک ئەمیش ئەکرێ ئەگەر غەمباریەکە زۆر تێپەڕ ببێت ببێتەوە بە خەمۆکی بۆ ئەگەر بتوانین جێی بکەینەوە بە توندی نیشانەکان مدەکەی کە ئەبێ بۆ ماوەیەک بەردەوام بێت دوو هەفتە بە بەردەوامی ئەم بارودۆخەی هەبێت بەڵام لە غەمباریە عادەتەن کاردانەوەیە شتێکی ناخۆش ڕوویاوە لە ژیان تا ئاساییە تۆ ئەبێ بێتاقەتیت هەبێ هەر یەکێکە لە مەرحەلەکانی ماتەمداری بۆ نمونە کەسێکی ئازیزت لە دەست ئەی چەند مەرحەلەیەکمان هەیە کەسەکە ئەبێ پیاتێپەڕێ ئەبێ بێتاقەتی هەبێ ئەبێ تووڕەبوونی هەبێت ئەبێ یادەوەریەکانی کە بیرێتەوە گریانی هەبێت ئەمە ئێمە بە ئاسایی ئەیبینین بە خەمۆکی نایبینین بەڵام کە بە تەواوەتی ئەبێ بە خەمۆکی لێرە پێویست ئەکا زووتر بچن بەرەو چارەسەری چونکە هەتاوەکو زیاتر ئەم کەسە بەردەوام بێ لەو مەزاجی کەتیایەتی چکە خەمۆکی نەخۆشیەکی مەزاجیە مەزاجی کەسەکە ئەن تەواو یەتە خوارەوە تااقەت و ویستی بۆ هیچ شتێک نامێنێن بۆ یەکە هەستی کرد ئەمە بە بەردەوامی تایە ئەڕوات ئەبێ زووتر بڕوا بۆ چارەسەریانی جان بۆ لای چارەسەرکاری دەرونی یان بۆ لای پزیشکی دەرونی چکە چارەسەریەکان بۆ خەمۆکی یان لە ڕێگەی دەرمانی دەرونیەوە ئەبێت یاخود لە ڕێگەی دانیشتنی دەرونیەوە ئەبێت کە لە بەشێکی زۆری کەیسەکانە هەردووکی بەیەکەوە زۆر زۆر سەرکەوتووتر ئەبێ ئەگەر باسێکی ئەومان بۆ کەی لە ڕووی تەمەنەوە لە چ تەمەنێکەوە ئانیە چۆنەڵی معەڕەزە بۆ توشبوون بە خەمۆکی و هەروەها لە ڕووی ڕەگەزەکان و ئایا ژنا زیاتر توشە بن یاخود پیاوە نەخۆشی خەمۆکیەکی کە لە بەربڵاوترین نەخۆشیە دەرونیەکان کە ڕێژەکەی زۆر بەرزانی زیاتر لە 2.64 کەس توشبووی ئەم نەخۆشیان و عادەتەن لە تەمەنی هەرزەکاری و گەنجیە ڕێژەی بەربڵاوەکەی زۆرە تەنانەت لە هەنێک لە ئامارەکان باز لەوە ئەکا لە ژنە ئانی لە ساڵ بیستی ژنان ئەگەر بۆ یەک جاریش بێ ئەزموی خەمۆکی ئەەکەن لە ژیانیانە و ڕێژەکەشی لە ژنانە زۆرترە زۆرترە لە توشبوونی خەمۆکی لە پیاوانە ئەمش عادەتەن ئەگەڕێتەوانێ بۆ ئەو گۆڕانکارە بایۆلۆجیانی کە لە ژنا هەیە و لایف ستایلی ژن شێوازی ژیانکردنی ژن
البته ابینین که زور جاوازتره به تایبتی لشرق زوری نیبر پرسارتی کنیان لسره و اما اگری زوری هیه که توشبونیان به نخوش درونی کن زور ترب کد اصلا برد به چهره سریکن یا خود لچه ماوی اگر پیویست او کسی که توشی خموکی دبی سردانی پزیشت کن یا خود راهنه ریکی درونی بکد وکو چهره سری عادتا بس من کر که دو هفته به بردوامی ام کسا لاروی چالاک کمالایت یکانی که هیتی ولی هنگ لکیس اکانا بین گریانی بردوامی هی به طاقتی کی زوری هی که زور جار مالو پی الان هیجنی جوی میره هنه کن اموشگاری ور اگرن ابینن زور سودی لین ابینن نم کاتی پیویز اکا سردانی بسپارک کن بوی بتواند زودتر یارمتیان با چکه یکی گلو گرفتانی که لخموکی هی حتی زودتر برو چهره سریه که بروی پروسی چهره سریه که خیراتر ابه چون که تو مده ای که کمتر لو مزاجه امینی توانه و هم لروی درونی و هم لروی جستهیش و زودتر اتوانی گرانکاری لخوتا دروس بکی عادتا که سردان اکن بپی او کرسی درمانی که پزیشک درونی که بایده انه لحنه که انا بانمونه تا دو مانگن تا شش مانگ بایدن لیتر به پی استی توندی و سوکی خماککی که هیتیش که به هل سنگنده نیبا بکره اما پزیشکه که باید از نشانه که و هنگ جاریش لگل درمانه که هم جلسه درونی ور اگره که یکی گلو تکنیکانی که زور کاریگری هی لچار سری خماکیه هزری رفتاریه که اشکردنه لسر پروسه هزریه که انچار سری هزری رفتاریه که لحنه لکی سکان با نمونه هم 8-12 جلسه اخیاند لحنه لکی سکانش از زورتر اخیاند که یارمتی کسکه ای که چون بتوانه خوی یارمتی خوی بعد به هاوکاری و علاجانه که وری گرتو فرمی سخن اگر اماجه با هاوکار سرکی کانی توجبون به خماکی بکی و هر وها دو خیجیانی او کسا تا چون کاریگری هی لسر کسا که بو اوی توشی خماکی ببیت عادتا بو همون نخوش درون یکنیم دو هاکر ابینین زیادر هاکری ویراسی هم که به نمای بایولوژی کسا که هی بید بو توجبون لگل هاکری جنگی او شوازی جیان او به تایبتی جخد کرنو لسر ایا روداوی زبراوی هبول جیان یعنی چکه هنگ روداو هن که بنمونه تندو تیجی جستهی برام برکره بید لمنالیه لهر زکاریه یا خود روداوی که بینی بید که مترسی مردنی لیه بو بید یعنی مردن چه با خوی یا خود کسی که لدورو بری کسی که بو بید اما نه هکرن با اوی که کسی که توشبونی هبه به نخوشی درونی و زور جلی خوش من باز اکرد که زور که زلی موزع اقتصادیه با توی اوی ایمه توشی نخوشی درونی ببینی یعنی موزع سیاسیه وکو هوکاری راستوخو نتوانین بلین ام بارو دوخه و اگه خلق توشی نخوشی درونی ببید چکا به اماده باشی بایولوژیت هبه بوی چکا هنه کس هیا همان وضع اقتصادی نهمواری هیا و بلان توشبونی نید بوی اتوانین بلین بارو دوخی نهموار لناو خیزانه تون دو تیجی تیه بیان وضع اقتصادی خراب یان ام نه ارامی که هیا بطیبتی لکردستانه نزانی چون پلان ده بنی نزانی چون برنامه کنه در رکبه اما نه هموی فشارن لسر تو اگر کسی نخوشی خماکی هبید و اکا که خرابتر به برو دوخه یعن کسی اماده باشی توشبون به نخوشی خماکی یعن هر نخوشی که درونی تری هبید ام برو دوخه و اکاد که خرابتر به یعنی یرمتی در نبید بای اما جگلوی که اگر به تو کسی که لمرژینی خزانی دایک یعن باوگن خزانه که کسی که توش بوه به به نخوشی که درونی در یا خود خماکی اگر ایزار تری هی که هم کسی توشی نخوشی خماکی ببید و لحن یک نخوشی تری شبه تایبتی تنگجه پش زبری درونی اوی که روباری روداوی که زبراوی ابه توانه بلا چهره سری ور نگره چون خماکی زور جلگل نخوشی تری درونی شا هاو تری ببید بانمونه لگل صدمه نفسیه لگل نخوشی دل راوکه و زور جال نخوشی وسواسه و به تایبتی لحنه کسی شا که لپروسی معتمه یعنی کاتی خوی تینا پارنه با نمونه کسی که عزیزی لدز ایا ابینی دوی چند سالی که زور با نمونه رزگاربوانی انفال و کیمیا باران ابینین که کسی کن لدزیا و دوی زیادر لسی سال هشتا ماتمداری با اکن امش بابتی گیترا که اگری زوری هی خموکی لپال حالتی ماتم یکی انا بردوام بد
نخوشی خموکی لمن دالانه هی و زیاتر لچ تمریکی من علیو اگر توج بم بنخوشی خموکی هی بله اما بداخل زو جارو ازانین بز لگوری یال کس کاندر اکویچ که هنه کیس من هی بن ل تمنی گورت راحت و که مجینی خزانه کی ور گرین سرکین ام حالتی لمن علیو ل قلاب و زو جاری جم اتوانین هستی بیب کن بلان بشکل دایکو باوکه کن به تایبتی لمرحله نوجوانی مراهقیه پیان ویگ امشتی که اصحاییه لو تمنه روایت بلان که تو زنید بردوام ابه مده ای که زار بلن دو هفته مانگگ امان بجدی ابد برو چهر سری بروی و لمنالی خوار شش سالان حوت سال و هش سال زیادتر لحنی که انا با تورابون در اکوید یعنی جوله ای که زارو تورابونی ابد یعنی مرجنی اکو بز گوشه گیر بید و بگری و بید طاقت بید بوی لمنالا بچن شواز اک در اکوید که ارزوی با هیچ شتگ نمیند و یکی گل نشان رئیسی کانیش که لخموکیه هی تکچونی مزاجی کسکه هاوکاد لگل تکچونی خواردن و خوی کسکه یعن زور ابه یعن کم ابه و تا همو جیانی لو ریتمی پیشوتر دور اکوی تو ایتر چل منالا بید چل گوره بید برای سامو چهار سرکاری که درونی روژانو نخوشانی سردان تانکن ایوا یعنی زیاتر او گرفتانه چین لگل او نخوشانه رو برویان ابنو خوشبختانه لیسته یا لبروی سپور من هیا لباری چهار سر کردنی درونیه به تبتی لم دو سالی دوی یعنی شوازه کن به شوازی زنستی ابد دور لاموشگاری کردنه چون لرابر دوازار امه هم اود اموشگاری کسه که هنه کرد بلام لیسته لپال چهار سری در منه کسر دانه کن چهار سری درونی که وری اگرن بلام گرفتگی که اما رو با رو من ابتا و به تبتی لیسته هم بایی فشار عبوریه که و جریوه نتوانن به بردوامی هفته نبین و بشکل کیسه کنیش که سردن اکن چاوره اکن جلسه یکم و دو همه اکثر تو چهار سری بیته یعنی اکثر گران کاری تیاد دروز ببه لکات اک ابو خموکی زار اخیانه پروسی چهار سر یعنی صبری کی پیویسته چون که جیوازی چهار سر کردنی درونی لگل چهار سر کردنی به درمان اوه چهار سر کردنی درونی درش خیان تره یعنی کسی که خوی گران کاری کن لخوی دروز اکه لرگی او گرانکاریان او راهنانی که ای به چون گرانکاری لفکری ادروس بکا چون گرانکاری لرفتارکانی ادروس بکا بایا هنگ جار هنگ لکیسکان پلیانه اینه و زودتر چکا به طیبتی اوانی که سالانی که زورا انالینن بدس نخوشی خموکی او یعنی بای قرص دوی 20 سال دوی 15 سال بیوی هشتا تو به هیواشی لگلی بردوان بی بلام اوی ای بینین لناو گنجکانه به طیبتی لتمنی بیستو سرطای سیکانا تیروانینی که زنستی باشیان هیا با سایکوثرابی با چهار سر کردنی درونی با یکاتی که لگل یعنی جلسه من ابد چون الان اصان تره با اما چکه او صبری هیا خوی با نیت هاتوه که کاتی پیویسته لچهار سریا دسته که نخوش بفرمی از خان سواز با درفتی به امد بخشی امال کت عیده هیچ معنی ما اگر شکت من به بوتون سواز با ایوه و سواز با بینرانی دسته خوش بینه رانی خوش ایستی مودا میده برنامه ام جاری پزیشکی مودا حتا کت عید تا برنامه اکی دیگه و بابت اکی دیگه اشادو تندروز بین